حكمك بيا برا من اللي بشكي انا وبرا من اللي بشكي انا وبرا حكمتي بينا وبرا حكمتي بينا وبرا من اللي بشكي انا وبرا من اللي بشكي انا وبرا من دلیم لبری شراب آوان خونیم گل دنوشن گم پس دبن کلو دبن آوان ایدایم نخوشن دتی بگن حتا ایوا ایوا کرن کلن شلن حتا انا زیاتر دسیار رابه زیاترم گل دنوشن زیاترم گل دنوشن بنامی خواهی بخشید و بیهبان خوشکانی برز و برایانی عزیز خوشوستانی شاری در بردی خانی دلیر و بویر سوا و رحمتی خواه لهم لایک بیت من وک هاولاتی اکی شاری در بردی خان و کردستانی شیرین و عزیز وک ماسای اکی آینیش همیشه و هموکات بخومو جامانيكو او توزع علميك هما بخومو منبر اليسن راوكم هميشه لقل دنگي ازادو دليرو بيرم ولسر اميش وبو اميش حلا تافي لاويو كنجيتيا وباجم داوا دوا باجيش اويه كتايستا خاوني منبر يكنيم بوتار تنهاو كاريش اويه كتابنيم او داوا کاریانی که بداخوه لرگی وزارت و داوا دکریت که ایما پشتیوانی ام دنگ دلیرو بورانه نکیم بلا من وک دیندارک خواهن پیامک هستو ویجدانم رگم پینادا که براسی چاو داخم گوی کبکم و کرکم لبرانبر او همونا حقیقی که برانبر بمیلت اکریا خوشوستان لراسی تالی و ناسور و نارحتیکانی ملت و خلق گشتو تا آستیک بخو بیشاندانی که آوا تعبیر ناکرید بلکو دبی بازنی نارزایتیکان لما فراوانتر و لما گورتر بید دبیت همو خلق گورکان اوانی که دلسوزی انتیای و نوزی که انتیای ماوا که کردستان سری بلند بید چونکه ایما زانین خونی باو با پیران منو اویش که استاهایی اویه که کردستان لما گورتر بید اویه که خونی نک کردستانی باشور کردستان و پرچکانی تریش که یک خونه براستقی نی بیت دی دبی مسلومیت نمینه شر ایما چالاکی ایما بزوت نوا رزگاری خوازکان لکردستان به همو دنگو رنگکان و فکر جیوازکان بو اما بوا کردستان دلیر بی گوره بی نک کردستان ایسا با آست یکا برواد پدا بخوا که لاواز ببی و لاواز کراوا امیدکم انشاءالله نارازیتی هاو نشتیمانیان و خلق ریسپیکان مامسایانی بریز مامسایانی آینی پرلمان تار بویرو دلیرو رازگوکان که براستقینهی کاری خویان انجام بدن چون که براسی پرلمان دو کاری زور گرنگی هی بداخوا او چند سال که بینین پرلمان او رولنا بینه
کاری یەکەمی بریتیە لەوەی کە ڕقابەیەکی و چاودێریەکی دروست و تەندروست و بێوەرانە بێ لەسەر حکومەت و کارەکانی ڕقابە بێ نەک بەداخەوە هەندێ پەرلەمانتار ئەمڕۆ لە پەرلەمان وەک بەرپرسێکی لق و کۆمیتە و هەر شتێکی تر ئەدوێ و قسەەکە کە بەڕاستی ئەوە کارەساتە ئەوە لەنگیە ئەوە ناشینکردنی پرۆسەی پەرلەمان و دەنگدان و ئەو مینبەرە جوانەیە کە ئەساسن ئەبێ شەڕ بۆ قوتی خەڵک و بۆ خزمەتگوزاریەکان بکە بەڕێزەکانم هەر ئێستا لەناو ئەم ئاپۆڕە جەماوەریەدا برایەک چفاندی بەگوێمەوە وتی مامۆستا شش مانە باوکم لە ماڵا کەوتووە یەک دەقە بەبێ ئۆکسیجین ناتوانێ بژی ئێستا لە سەعات پێنج کارەبا ئەبڕێت لە هەشت مۆلیدە هەڵەبێتەوە مۆلیدەیەکشم کڕیوە ئەمپێری ئەمپێرەکەم کردووە بە شەش ئەمپێر ئەمپێری گەڕەکەم کردووە بە شەش ئەمپێر بەوەیش ناتوانم باوکم ڕزگار کەم چوم مۆلیدەیەکشم کڕیوە لەسەر باندام ناوە بەبێ کار بەبێ مەعاش بەبێ موچە بەڕاستی ئەمە جێگەی قبوڵ نییە نمونەیەکی تری زیندوو لەم شارە و دەیان و سەدان هەیە کە لەم ڕۆژانەدا یەکێک لە کارمەندانی شارەوانی ئەم شاری دەربەندیخانە چەند جارێک پەیوەندی پێوە کردم دواجار بەهۆی سەرقاڵبوونەوە دوای عەسرانێک ڕۆشتم سەدانم کردن سوێن بە زاتی ئەلله جگە لە مەتبەخە کە ئەویش ماڵێکی عەرەبی ئاوارە راخەرێکی کۆنەی پێدابوون لە مەتبەخکە ڕایان خستە بوو ئەوەی ناوی فرش بوو ناوی راخەر بوو لەو ماڵانە بوو کە منداڵی نەخۆشیشیانە بوو کە بەڕاستی کارەساتە بۆیە دەنگی من وەک مامۆسایەکی ئاینی تا ئەندازەی بەخشینی ڕۆحیش لەگەڵ ئەوایە کە ئەبێ ئەم دەنگانە کپنە بن و ئەم دەنگانە بەرز بنەوە و نابێ نائومێد ببین دڵنیا بن بڵەن سەری گۆڕانکاریەکانی دنیا کەن بەڕاستی ئەگەر میلەت ڕازگۆ بێ ئەوایە لەمە زیاتری شابێ کە من لەو لایڤە داماژەم پێکردووە بەداخەوە ئێمەش خۆمان وەکو پێویست نین لەگەڵ وار واقعەکەی خۆمانە هیچ کەس منەت بەسەر کەسە ناکا من بە لاعباس وەک وڵاتێکی ئەم شارە بۆ خۆماتوم منەتیش نییە بەسەر کەسە بەڵکو من خۆم مەزڵومەکەم مناڵەکەم مەزڵومەکەیە خێزانەکەم مەزڵومەکەیە هەفتا لەم ڕۆژانەدا من لەسەر لایڤێک بان کراوم بۆ ئەوقاف بەرامبەر بە بەدیری ئەوقاف ئەم قسەم کردووە بە ڕاشکاویش بۆ عەلامە ئەڵێم وتمە ئێستا لە خزمەت تا پەیوەندی بە وەزیرەوە کە تۆ وەزیر داوای لێک بڵێ فەسڵەکە مامۆسا ئامادەی مزاکەیە هەفتا و سێ ڕۆشە من وچەم وەرنەگرتووە بست و پێنج هەزارم پێبووە دە یانزە زاری یاوە بە بانگزی ناتوون بەلای تۆ تۆ بانگی منەکەی محاسەبە ئەکەی من چیم کردووە تۆ محاسەبەی منەکەی من دەنگم بەرز کردە تۆ داوای حەقی ملەتەکەم کردووە داوای مافی فەرمانبەرم کردووە لە هەموو دنیادا پێناسەی حکومەت ئەوەیە کە ئەبێ خزمەت بکا موچە دابین بکا ئیدارەیەکی جوان بکا عەدالەتی ئیجتیماعی بەرجەستە بکا ئێستا حکومەت ئەوە ئەکات وتی نەخێن نایکا وتم دەکاواتە نابێ ڕخنە لە ئێمە بگرن بۆیە من لە کۆتاییە ئەڵێم جارێکی تر نابێ بێ دەنگ بین ئەمە بەم خۆپیشاندانە تەنها نابێ دەبێ بازنەی خۆپیشاندان و ناڕازایەتەکان فراوانتر بێت مامۆستایانی زانکۆ مامۆستایانی ئاینی بەڕێز و سەروەر کە مینبەریان بەدەست هێوە کاریگەریشیان هەیە ئێمە داوای دڵگیژی ناکەین کوردستانمان خۆشەوێ وڵاتی خۆمان خۆشەوێ دڵنیا بن ئێمە نیشتیمان پەروەرترین چونکە ئەوانەی کە خیانەت ناکەن ئەوانەی کە دزی ناکەن ئەوانەی کە گەندەڵی ناکەن ئەوانەی پەیوەندی و سەفەقاتیان هەیە لەگەڵ وڵاتانی دەوروبەرە ئەوانەی نەوت و بوجەی وڵات و نیشتیمان و منداڵەکان نافرۆشن بە خەڵکی تر بەڕاستی ئەوانە نیشتیمان پەروەر و کوردپەروەری ڕاستەقینەن ئەوانەن کە خوێنی شەهیدانیان لە بەرچاو گرتووە و ئەوانەن کە ڕێز لە قەبری شەهیدان و ئەنفال و کیمیابارانە کردن بەڵام ئەوانەی کە بەداخەوە ئەبینین بە شەو سەرخۆشن بە ڕۆژ بێهۆشن ئەوانەی کە بە شەو سەرخۆشن بە ڕۆژ بێهۆشن ئەوانن کە بەڕاستی بە کرداری دژی هەرمی کوردستان و قەوارەکەن نەک ئەوانەی دەنگێر ناڕازی بەرزەکەنەوە جارێکی تر سوپاس بۆ هەموو لایەک سوپاس بۆ ڕێکخەرانی ئەم خۆپیشاندانە سوپاس بۆ هەموو نیشتیمانیانی بەڕێز من دەڵێم عەباسێک بە کەمە عیلمەکەی بە جامانیەکەی بە ئیمامەت و مینبەرەکەی بە پەیج و بە ئەکاونتەکەی هەمیشە لە خزمەت خەڵکی خۆمام و وازیش نایەنم و بەردەوام بم ئینشاءەڵڵا وەسەلامو عەلەیکم و ڕەحمەتوڵڵاه